ساڵێک زیاترە موچەخۆرانی هەرێم لە چاوەڕوانیەوەدان حکوومەت بڕیاری پاشەکەوتی موچاڵ بگرێت یا دەستکاری بکات. لە یەکەم کۆبوونەوەم ساڵی حکوومەتیش ئەوە ڕاگەیەندرا حکوومەت لە ئەنگاوەکانی بۆ زیادکردنی داهات و کەمکردنەوەی خەرجیەکانی بەردەوام دەبێت. بەوتەی ڕاوێژکارێکی حکوومەت دیار نییە کەی حکوومەت بڕیار لەسەر سیستەمی پاشەکەوتی موچە دەدات. حکوومەت هیچ بڕیۆرێکی وای نەدەوە تۆ ئێستا هەر کۆتێک ئیمکانیۆتی حکوومەتیەوە بیت کەەوە پێدۆچوونەوە بگرێت پێدۆچوونەوە دەکرێت. لەم ساڵ حکوومەت دەوێت کار با سیستەمی ئەلیکترۆنی بۆ دابشکردنی موچەی فەرمان بەرام بکات تا لەو ڕێگەیەوە ڕێگری لا دیاردەی زیاتر لە یەک موچە بکاتن و ئەو موچە خۆرانەش نەهێڵێت کە بە بندیوار ناویان دەبرێت. ڕاوێژکارێکی حکوومەت ڕای دەگەنێت هەر بەرزبوونەوەیەک لە نرخی نەوت کاریگەری ڕاستەوخۆ لەسەر زیادبوونی داهاتەکانی هەرێن دەکات. هەرێما کوردستانە جاکە بژ 550000 بەرمیلاژی فروشیت بەهاوێ ئە 55 جاشی تەقریبەن 2 ملیار و نیف دەهات بزێ دەبیت بۆ هەرێما کوردستانە. ئەە پێنگاوەکە زۆرە باشە وی دەمیدا تایبەت قەیرانە ئابووری عێراقی هەرێما کوردستانی هەی ببیتە هویە هەندێک کێشە ئابووری تا ڕاداکی چارەسەر ببیتن گەل پرۆسا پێشێخستنا کەرتێ ڕێبەبەریان نفتێ پیتەپێکرم کەرتێش پیشەسازی پیتەکردن کەرتێ یە چاندنێ گەشت و گوزارێت شانێت مرۆڤە ئەلگەل ئومێدامە ئەوە ساڵا 2010 ئەگەر داعش نەمینیت و ئەفم شەختیە بارگرانی ئەسە حکومەتە هەرێمە کوردستانی بارەوە سبک ببیت بێش کێشێت ئابووری هەرێمە کوردستانی جێ چارەسەر بن دەبەرف چارەسەری بەچن. شەڕی داعش و دابەزینی نرخی نەوت و زۆری ژمارەی پەنابەران لە هەرێم ئەرچی حکوومەتی بۆ دابینکردنی موچەی فەرمانبەران قورستر کرد. بەشێکی زۆری پارەی حکوومەتیش بۆ فەرمانبەرانیەتی کاژمارەیان زیاتر لە 1,400,000 موچەخۆرە بۆ کەمکردنەوەی بارگرانی لەسەر حکوومەت بڕیارە لەم ساڵ سیستەمی ئەلیکترۆنی و ژمارەی حسابی بانکی بۆ موچەخۆرانی هەرێمی کوردستان کاری پێبکرێت. لەم ساڵ ئاماژەکان بەرەو ئەوان ڕەوشی دارایە و ئابووری هەرێمی کوردستان بەرەو باشی دەچێت. بە پێی زانیاریەکانی کورسات نیوزیش پاش دابشکردنی موچەی مانجی 11 و 12 ساڵی ڕابردوو حکوومەت لە مانجی 3 لە کاتی دابشکردنی موچەی مانجی 1 پێداچوونەوە بە سیستەمی پاشەکەوتی موچەی فەرمانبەرانی کوردستان دەکات. قارەمان زەوەر، کورسات نیوز، هەولێر.